لا هۆڵی ڕۆشنبیری کەرکووک ئێوارە کۆڕێکی شعری ڕێکخرا. لە ئێستادا بواری هونەر و ئەدەب لە کەرکووک بە شێوەیەکی بەرچاو گەشەی سندووە و جگە لە زیندومانەوەی فەرهەنگی ڕۆشنبیری لە کەرکووک ئەم کۆڕە هەڵمەتێکە بۆ ڕێگریکردن لە بڵاوبوونەوەی بیری تونڕەوی. نووسنگەی قوبا تاڵەبانی جێگیری سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان بەردەوام پشتیوانی بوارەکانی ئەدەب و هونەر دەکا لە شاری کەرکووک. ئامادەبوونی هەوادارانی شیعر و هونەرە لە هۆڵی ڕۆشنبیری کەرکووک لە ئێوارە کۆڕێکی شعریدا. من دڵنیامەوە ئێوارە تازە قەت ناگەڕێتەوە. زۆر دڵخۆشم ئەم گەنجانە لە کۆڕە شارەکان هەمیشە ئامادەن سەربەرزیە بۆ کەرکووک بەڕاستی. هیوادارم هەمیشە کەرکووک برزەوەکەم یەکان هەمیشە حەزیان بە هونەری میلی و کللتوری و ژیانە بەڕاستی لە کەرکووک ژیانە ینی زۆر دڵخۆشم بەوەی کە کۆڕی شعری و هونەری میلی دروست ببێت لە کەرکووکە. سپاس بخوا کە ئەمڕۆ کۆڕێکی شعری بۆ شاعری بەڕێزکا و حوسێن کراوە. پێم خۆش بوو کە بەڕاستی جەماوەرێکی زۆر لێرە ئامادە بوون کە ئەمە ئەوە گەیەنێ خەڵکی کەرکووک بەڕاستی زۆر تیونووە بۆ هونەر پێویستی بەوەیە کە بەردەوام چالاکی بکرێت تا خەڵکی ئامادە بێ جۆ بگرێ ببینێکە چی ئەکرێت چی هەیە ئەوە زۆر زۆر گرنگە. بەڕاستی زۆر گرینگە بوونی ئەم جۆرە کۆڕانە بوونی ئەم جۆرە چالاکی ڕۆشنبیرانە لە شاری کەرکووک ڕێگری ئەکا لە بیری توندڕەوی گەنجان ئەهێنێتەوە بۆ ناو کایی ڕۆشنبیری. عاشق تەنیا لە لای ئێمە هەر پاڕانەوە و نزایە. کاوە حوسێن باس لەو دەکات بۆچی بڕیاری داوە دەستپێکی بڵاوکردنەوەی دیوانە شارەکەی لە کەرکووک بێت. بڕیارمدا یەکەم بڵاوکردنەوەی کتێبەکەم لە شاری کەرکووکی خۆشەویستەوە بێ لە ئەسنائی کۆڕە شعرەکەی کەرکووکا بێ بۆ لەبەرەوەی هەر لە مناڵیەوە خۆشەویستیەکی لە ڕادە بەدەرم بۆ هەم شارە هەبووە زۆربەی دۆستەکانم لێرن و کەرکووک شوێنی خانەوادەی باب و باپیرانی خۆشمە بۆیە بڕیارمدا یەکەم دابشکردن و یەکەم بڵاوکردنەوەی کتێبەکەشم لە شاری کەرکووکی خۆشەویستەوە بێ. ئۆفیسی جێگری سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان قوبا تاڵەبانی پشتیوانی چالەکێ هونەرەکانی کەرکووک دەکات. هەڵبەتە ئۆفیسی کاقوبا تاڵەبانی جێگری سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان بەڕاستی بۆ کەرکووک هەمیشە دەرگای کراوەیە و لە هەموو کار و چالاکی ڕۆشنبیریەکان بەڕێزیان وەکو سەربازێکی ون لە دوای هەموو چالاکیەکان و لە پشتی هەموو چالاکیەکانەوەن و بەڵێنیان داوە بە کەرکووک و کەرکووچیەکان ببنە خزمەتکارێکی باشی کۆمەڵانی خەڵکی کەرکووک بە هەموو پێکاتەکانەوە. بەدیدی ئامادەبوانی ئەم ئێوارە کۆڕە شعریە بواری هونەری لە کەرکووک لە بەرەو پێشچوودایە و ئامادەبوونی سەدان کەس لە کۆڕێکی شعریدا سەلمێنەری ئەو ڕاستیەیە. کاروان حەبیب، کورتسات نیوز، کەرکووک.